لەگەڵتانە بەردەوامە بین بابەتی یەکەمی گفتوگۆکانی ئەمڕۆمان باسکردە لە ڕێکخراوێکی هاوکاری مرۆیی بە ناوی ڕێکخراوی پلازما لە تەواوی جیهانە نەک لە کوردستانە کۆمەڵە ڕێکخراوێکن یاخود کۆمەڵە سنتەرێکن سانەکە کاری خۆبەخشی ئەکەن و کاری بەخشینی جەستەییەکەن ئەمڕۆ باسکردنی بابەتەکەی ئێمە هاوکاری مرۆیە لە ڕووە تەندروستیەکەوە بزانین ئەم لایەنی تەندروستیە چی ئەگرێتەوە زۆر جار گوێمان لەوە ئەبێت کە ئاڵێن کەسێک لە دوای کۆچیت وەسێتی کردووە کە جەستەی ببەخشرێت گورچیلەی ببەخشرێت یاخود کە لە ژیانیشە ڕەنگە کەسانێکی زۆرمان هەیە کە هاوکاری ئەو کەسانی ترەکەن کە لە ڕووی تەندروستیەوە گرفتیان هەیە بەخشینی خوێنە بەخشینی گورچیلەیە و کۆمەڵێک بابەتی ترە من نامێ زۆر باسی بکەم ئەمێ لەگەڵ میوانەکەمانە کاک عەدنان عومەر کاکە کە سەرۆکی ڕێکخراوی پلازمایە بۆ هاوکاری مرۆیی ئەم بانێ لە ستۆدیۆ لەگەڵمانە میوانە گفتوگەی زیاترەکەین لەسەر ئەم بابەتانە کاک عەدنان زۆر بەخێر بێی بانی باش زۆر سپاس سپاس بۆ کەناڵەکەشتان کە منتان بانگهێشت کرد بۆ ئێرە زۆر سپاستان ئەکەم سپاس بۆ جەنابت کاک عەدنان با باسێکی ڕێکخراوی پلازمامان بۆ بکە کەی دامەزراوە و کار و چالاکیەکانی لە چیا خۆی بینێتەوە بۆ پێی کە ئێوە کاری خۆبەخشی تەندروستیەکە بەڵێ ئێمە لە ساڵی 1995 گروپ بووین کۆمەڵە بووین دوای کۆمەڵەکەمان کرد بە ئەنجازە ئەنجازەیەکی ڕسمی ڕێکخراوی ئێمە ڕۆژانە پەیوەندیمان پێوەکەن بۆ خوێن و بۆ بلازمە باشە ئێمە ڕۆژانە لە باقەکان ئەندامان هەیە خوێنە بەخشێ ئاتر بە هەموو تون توێژێ بە هەموو نەخۆشێ بە هەموو کەسێک بلازمە و خوێن بەخشین بەردەوامی لەم ڕۆژانە تەنیا لە خوێن و پلازما ئێوە بەڵێ بەڵێ هەر لە خوێنەکە بلازمەکە شەگرن بەڵێ وازم ڕۆحی خوێنشە بەخشین بلازمەشە بەخشین ئێمە ڕۆژانە ناوەکانمان پێیە ئاو بە دەفتەر لامانە پەیوەندیمان پێوەکەن و ئێمەش ژمارەی تەلەفۆنەکەی لەسەرە تەلەفۆنی بۆکەین ئەو ئەندامە دێ خوێنەکەی بەخشێ بێ بە هەچ کەسێ بێت لە سلێمانی بێ لە هەولێر بێ لە کەرکک بێ لە هەر شوێنە بێ ئامادە ئامادە باشە تەنها کاری خۆبەخشی با بڵین کاری ئەو خێرخوازانی دیکەن تەنها لە لایەنی تەندروستیەوە یاخود هاوکاری کۆمەک و ئەم شتانش پێشکەش دەکەن بە هاوکاری کۆمەکش پێشکەشی بە کەم دەرامەتەکەین ئەوانی کە نەبوون و دەستیان کوردە ئێمە جەدا ئازوقیان ئەدیت بەسەر ئەوانەشە بەسەر فەقیر و هەژارانەشە بێجگە لە خێر بەخشین و لە بلازمەش هاوکاری فەقیر و هەژاریش ئەکەین. باشە کاک عەدنان من پرسیارێکم لا دروست بوو ئەو کەسانەی کە دەتانەوێت هاوکاریان پێشکەش بکەن جا لەلایەنی تەندروستیەکەوە بێت یاخود لەلایەنی ئەوە بێت کە کۆمەک و هاوکاری پێشکەش بکەن لەلایەن ڕێکخراوی خۆمان باشە من نەمێ ئاماژە بەوە بکەم ئەو کەسانە خۆیان پەیوەندیتان پێوە دەکەن کە هاوکاریان بکەن یاخود خۆیان بۆ خۆیان تەلەفۆنەکەن فەقیرن هاوکاری تەلەفۆنمان هیچ لێکۆڵینەوە لەوە ناکەن کە بزان ئایا ئەمە ڕاستە ڕاست نیە یاخود داوی زیاتر ئێمە ئیشکردنەکەمان بە کەمەندامە کەمەندام هەیە نەبوون و نیەتی ئاو دوو جلکای نەوت یان ئازوقەیە شتێکی دێنێ زیاتر ئێمە خەریک ئەوانین باشە ئەو نەخۆشانە. باش کاک عەدنان بەخشینی خوێن و پلازما کە هەردووکی یەک شتەوە بەڵام جیا ئەکرێتەوە ئێوە ئەم جیاکردنەوەی لە کوێ ئەکەن کەسێکەیەت کەسێکەیەت خوێنەکە ئابەخشێ یەکسەر ئەو عملەی بۆکەن کە پلازماکەی لێ دەربێن و جیای بکەن و خوێنەکەش بە جیادا بنێن لە پێشا فەحسێکی ڤایرۆزی بۆکەن بەڵێ ئەو فەحسەی بۆکەن ئەگە گونجاو بوو خوێنەکەی لێگرن و جیاکەنەوە لێ بلازمەکەی لە جیاکەنەوە باشە لە باقی خوێن لە باقەکانێکن چونکە جیازەکان لە باقە خوێنەکەش هەر لە بانق هەڵەگرن ئێوە بەڵێ، بەڵێ. شوێنی تایبەت بە خۆتان هەر هەیە؟ شوێنی تایبەتی خۆی لە باقەکانایە باشە. مجەمیدە و سەلاج و نا شتیان مەبەستم دەکەنەوە. لەوەیە ئەو خوێنەی کە من یەم لە ڕێگەی ڕێکخراوەکەی ئێوەوە ئەیبەخشم لە بانقی خوێن شوێنی دیاریکراوی ئێوە هەیە بە ڕێکخراوەکەتان بەڵێ. یان نەخێر هەر وەکو گشتیەکە لە بانقی خوێنا هەڵەگیرێ؟ هەر لە باقی خوێن هەڵەگیرێ. هەر لە بانقی هەر لە خوێن باقی یانی خوێنە. تێکەڵ بەوانەی تریش ئەکرێ کە یەکێکی بەڵێ تریەت خوێنە بەڵێ بەخشێ بەڵێ هەموو هەر باش لە باقی خوێنە هەڵەگیرێ و خوێنەکە و بلازمەکەش. باش سنووری ئیشکردنتان سنووری سنووری کارکردنتان ئیشکردنمان وەڵا ئیتر ئێمە لە سلێمانی ئیشەکەین لە شارەکان ئیشەکەین لە هەولێر ئیشەکەین لە کەرکوک ئیشەکەین لە هەموو شارێک چونکە ئێمە مەسموحین ئینجازەکەمان ڕەسمییە بۆ دەرەوەی وڵاتیش هەبێ بۆ بۆ ئەوروپاش دەرەوەی ئیشەکەین وڵاتیش بەڵێ بەڵێ. لە هەموو شوێنێ ئیشەکەین توانین لە ئێران ئیشکەین لە ئەڵمانیا ئیشکەین ئیشتان کردوون جە لەو شوێنانە؟ بەڵێ بەڵێ نوێنەرمان هەیە لەوێ ئیشەکەن بەڵێ هەمان. هەر لەوێش بۆ ئەو کەسانی ئەوێ خێرخوازیان بەڵێ یان بەڵێ لەوێ هەر لەوێ ئەینێرنەوە بۆ خێرخوازن ئێرە؟ لەوێش هەر خێرەبەخشن لە ئەڵمانیاش هەمانە. لە ئەڵمانیاش هەتە. ئا لقمان هەیە لەوێش ئیشەکەن. زۆر بەڵێ باشە. لەشتان ساغ بێ. سوپاست دەکەم کاک بەڕێز. عەدنان دەمەوێ ئەوە بپرسم هاوکارییەکانی ئێوە هی تا چەند هاوکاری بووە بۆ کەرتی تەندروستی؟ وەڵا هاوکاریەکانمان بەردەوامە هاوکارەکانمان ئێمە بەڕاستی نەخۆشخانەکان پشگیریمانەکەن دکتۆر سەواحوان هاوکارمانن باقەکانش هاوکارمانن. ئێمە زیاتر ئەوان پاڵپشتمانن کە ئێمە هاندەرین بۆ ئەوان کە خوێن بەخشین ئەوان پاڵپشتمانن. باشە ئێوە خۆتان هیچ گەڕانێک دەکەن بۆی ئایا بۆ نمونە کێ کەم دەرامەتە پێویستی بە هاوکاری یاخود کێ پێویستی بەوەیە نەشتەرگەریەک بکات یاخود گورچیلە یاخود پێویستی بە خوێن بێ یان چۆن ئەم میکانیزمی ئیشکردن ناچۆن ئێمە لە ڕێی تۆڕە کۆمەڵایەتەکانەوە بڵاوێکینەوە ئەوەی پەیوەندیمان بکە ژمارەمان داناوە تەلەفۆنمان بۆ کەن و ئێمە بۆیان حازرەکەن تر خوێن بێ بلازمە بێ هاوکاریکردن بێ لە ڕێی تەلەفۆن و تۆڕە کۆمەڵایەتەکانەوە بڵاوێکەینەوە. ئەم هاوکارە تەندروستیە تەنها بۆ با بڵێین خوێن بەخشین و گورچیلەیە یاخود ئەو کەسێک کە نەشتەرگەریەک دەکات دەتوان هەر کەسێ نەشتەگەری بکە ئێمە هاوکاریەکەین تر عملیاتە سەدرفاترە قەسەر و باڵۆنی هەرچیە بێ بریندارە حادیسەی ئێمە حازرە هەموو کاتێک خوێنەکانیان بۆ حازرەکەین هەر جۆرە خوێنێ لامانە. باش لە کوردستان ڕێکخراوی جەستە بەخشان هەیە و کەسانی کە جەستەی خۆیانە بەخشن هیچ پەیوەندیەکتان لەگەڵ ئەم ڕێکخراوانی ترا هەیە؟ وەڵاهی ئەوە لی پێشا دایانە ئێمە من وەرم نەگرت لە تقریبا دە ساڵ لەمەو پێش ئەو فەرهادە هەیە فەرهاد کاک فەرهاد کاک فەرهاد وتی وەرە با پێکەوە بیکەین من حەزم پێ نەکرد زیاتر حەزم بەوە نەبوو چکە لەبەر ئێ بێ بڕۆیتە مەحکەمە و دایکی ڕازی کەیت و باوکی ڕازی کەیت و تەعاود بدەیت ئەمە بەخوا من قورس بوو قورس بوو باشە کاک عەدنان بابەتی خوێن بابەتێکە کە هەموو ڕۆژێک هەموو دەقەیەک 24 سەعات خوێن پێویستە و زەرورە و هاوڵاتی پێویستی بە خوێنە یعنی هەرچ نەشتەرگەریەکە کرێ لەم شارەیە لە کام نەخۆشخانەیەکاڵێ پزیشکەکە یەکسەر پێڵێڵە بڕۆ بتڵێ خوێن حازرکە دوو بتڵ خوێن حازرکە واتان کردووە ئێوە گرفتی کەم خوێنی وەکو ڕێکخراوەکەی خۆتان گرفتی کەم خوێنی لە شاری سلێمانی کەم بکەنەوە؟ وەڵاهی نا وەڵا چکە لەبەر ئیستا ئێمە لە سلێمانە ژاوای تەلەفۆنمان بۆ کەن بۆ ئۆ ناقس و ئەی بی ناقس کەمە کە کەمە وە. کەمە تەلەفۆنمان بۆ کەن ئەڵێن بەسەر چاو ئێمە نەفەرەکانمان زۆبەی 4000مان هەیە لە چەمچەماڵە ئاخر ویستم باسی ئەوە بکەم بەڵێ. من ئاگادارم کە نزیکەی 4000 سەروتریش ئەندامتان بەڵێ. هەیە ئێوە یعنی ئەمە تۆڕێکن بەیەکەوە شەبەکەیەکن بەیەکەوەن بەڵێ. ئەم 4000 کەسە دایمە لەسەر خەتە ئامادەیە ئۆنلاین بەڵێ، کە بەڵێ. ئەگەر من حاڵەتێکی زەرورم هەبوو کاک عەدنان تەلەفون بکا بۆی یەکسەر سانا خان ڕابکا کە ئەندامی ڕێکخراوەکەی تۆیە بێ خوێنەکە بەڵێ ببەخشێ؟ بەڵێ بەڕێزی سایەوە ڕەقە ژمارەکەی لێرە مەوجودە ئەوە بەڵێ. ژمارەکەیەتی ئێمە بە جۆری ئەو بەڵێ. ژمارانە تەلەفۆنیان بۆ کەین حازرە بەس زۆربەی ئیستا ئێمە لەو 4000 نەفەرە تقریبا 20 نەفەرمان ئەی بی ناقسە ئەی بی ناقس کەمە کەمە وایە. بەس ئۆ ناقس و ئەی ناقسەکان زۆرە ئەی زاید و بی زایدەکان ئەوە گەلێ زۆرە بەس ئیستا زۆربەی کە ئێمە ئەچین بۆ باقی سلێمانی ئەڵێ ئەی زاید و بی زایدم ناوێ هەمانە ئەڵێ. ئەڵێ هەمانە زۆرە بەس ئۆ ناقس و بی ناقس و ئەی ناقسەکان دایم لێمان وەرەگرن دایم وەرێگرن. باشە با باسێکی پلازما بکەین بەڵێ. پلازما کە ئێوە لە هەموو کەسێکەیەت خوێنە بەخشێ پلازمای لێ دەرهێنن یان نەخێر بە پێی پێویستە ئەو پلازمایە؟ ئەو بلازمە بە گوێرەی هەر خوێنەکەی مەسە تو 110 بی 120 بی خوێنەکەت لێگرن لە خوێنەکەی پاڵەوەن بلازمەکە دەرەکەن یعنی بۆ هەموو خوێنەکە بۆ هەموو خوێنە بلازمەکەی لێ دەرەکەن بەڵێ بەس ئیخراسەکەی ئیخراسەکە جیایە باش کاک عەدنان پلازما ئەمە لەوەچە سانا مەعلوماتی باشتر هەبێ پلازما بۆ جوانکاری و ئەمانەش بەکاریێت بەڵێ بۆ باش بەکارم نێناوە بۆم خست نا نا ئەمە مەعلومات هەیە زیاتر مەعلومات معلومات خانمان زیاتر بەکاری بەڵێ ئێوە گەر یەکێک من بچم نەشتەرگەریەکی جوانکاری بکەم پێویستم بە پلازما بێ ئەو پلازمایەم بەم نیژا نەخێ بەس بۆ نەخۆشە. وەڵایی بەس بۆ نەخۆشە نەوەڵا ئەوە هەیە ئیسا ساڵۆن هەنە ساڵۆن هەیە ئەو بلازمەیە بەکار دێنێ بۆ پرچ و بۆ دەموچاو بۆ بۆ دەموچاو جوانکاری بەس وایە. ئێمە نایدەین بۆ ئەوانە بەس گەر بە هات نەخۆشە نەیدەنێ دێ. کاک عەدنان. بەس بۆ نەخۆش ئێمە دابینەکەینەوە باشە. لەوە ئەتوان لە خەستخانەی خزمێکی لەوێ هەبێ شتێکی سێ باشە. دوانی بدات. بەڵێ. چۆن ئەزانن کە من بۆ نەخۆشمە بۆ جوانکاریم نییە یانی؟ ئێمە هەچ بوتلێک و هەچ بلازمێک کە دین بە هەچ کەسێ داوای تقرير طبي لێکەین داوای فەحسی لێکەین فەحس مەسەن فەحسی کەم خوێنی مەسەن خوێنەکەی 52 45 سێر ئەو فەحساکەین ئینجا خوێنەکەشی بۆ حازرەکەین بەپێی فەحسەکە بە پێی فەحسەکەی بلازمەکەش بە گوێرەی فەحسەکە بۆی حازرەکەین ئەڵێن بیدەنێ مەسەن ئیستا وای چوار ڕووی تەلەفۆنەکەن ئەڵێ کاکە چوار بلازمەمان تەوێ چوار بلازمەتە داتێ لەگەڵ چوار بوتڵ خوێنە ئەگەر کەست هەبێ ئەوە خوێنەکە دانی لە جادی نەست بی ئێمە خۆمان دایانین. باشە خۆت کەمێک ئاماژەت بەوەدا کە ئێوە داوای تقرير طبي و ئەم شتانیان لێ دەکەن کاک عەدنان مەرجەکانتان چین بۆی هاوکاری پێشکەش بۆ کەسە بکەن نەک تەنها بۆ خوێن بەخشین وەڵاهی مەرجەکانمان ئەوەیە هەچ کەسێ هەچ کەسێ پێویستی بە خوێن بێ و بە ڕێکخراوەکەی ئێمە بێن بۆی ئاماداکەین هەچ کەسێ بێ ئێمە ڕێمان بەس نەخۆش بێ بەرامبەر نەخۆش بێت لە ئێرانیش بێ نەفەر ئەنێرین، لە ئوردن بێ ئەینێرین، لە هەر شوێنێ بێ نەفەری بۆ ئەنێرین. باشە کەواتە پەیوەندیتان چۆنە لەگەڵ ئەو نەخۆشخانانەی کە با بڵێین بۆ چارەسەری تالاسیمایە هیچ پەیوەندیەکتان هەیە وەڵایی لەگەڵیانا؟ پەیوەندیمان لەگەڵ کۆچەری تالاسیما هەیە بەس ئەوان ئێمە زیاتر ئەگەر ئەوان زۆر زەرور بن ئێمە ئەچین بە لیواکان و فەوجەکان ئەڵێن حەملەیەکی سەد نەفەری دوو سەد نەفەری ئەکەین بۆ تالاسیما ئەگەر پێویستیان هەبێ گەر خوێنیش نەمێنێت حەملەی زەخممان هەیە ئەیکەین لە شاری. چەمچەماڵ ئەیکەین لە سلێمانی ئەیکەین لە هەولێر ئەیکەین ئێمە زیاتر دەزگە ئەمنیەکانیشمان لەگەڵایە ئێمە کاک هادی شەهید موحسینی چەمچەماڵ بەڕێوەبەری ئاسایشی چەمچەماڵە ئینجازەکەی بۆمان تازە کردەوە ماڵی ئاوا بێ وتی بڕۆ چەنی تێچێ تازەیەکەینەوە سێ چوار ڕۆژە تازەمان کردەوە پارەی کرە سیارە و ناخواردنی وان سەرف کردووە سەرۆکی هەرێم شێخ جەعفەریش هاوکاریمانی زۆر کردووە کاک شێخ جەعفەر زۆر هاوکارمانە کاک کامەرانی شێت ڕەحمانیش خەڵکی تەکیەوەش هاوکارمانە بەڕاستی پاسمان بۆ گرن پارەی نان خواردنە دەن ئێوە جگە لەوەی کە مەسەلەن لە هاوڵاتی داواکەن کە بێن ئەم کارە خێرخوازیە بکە خۆشتان لەگەڵ هێزە ئەمنیەکانە ئەو پەیوەندیتان هەیە کە سەردانی فرقە و فەوج لیواکان ئێمە خەڵاتی ڕێزلێنانابین بۆ لیواکان مەسەلەن ئیستا کاک هادی هاوکاری ڕێکخراوەکەمانی کردووە ئینجازەکەی بۆمان دەرکردووە ئێمە خەڵاتی ڕێزلێنانمان کردووە بۆی هەچ کاتێڵی لە ئەم سنوورەیە هەتا بازیان هەتاکو تاسو چیتان پێویست بێ و ئامادەین بە هێز بە خوێن بە هەمووی لەگەڵمانە لیواکانیش. ماوەی پێشوو ئەو جەنگە نەکریزە بوو کە دەستی داعش و ئەو لایەنە تاریک پەرستانە کە هێرشیان کردە سەر بەشێکی خاکی هەرێمی کوردستان و پێشمەرگەیەکی زۆر لە بەرەکانی شەڕا بوون لە بەرەی پێشەوە بوون. ئێوە هیچ تیمێکتان هەبوو لەگەڵ پێشمەرگەیە لەگەڵ دکتۆر میران کرد لە 95 ئێمە کاری خۆبەخشیەکەین هیچ تیمێکتان هەبووە لە بەرەکانی پێشەوەی شەڕ لەگەڵ دکتۆر میران دکتۆر شەماڵی خەستەخانەی شۆڕش ئینتفاقمان هەبوو خوێنمان حازر دەکرد و ئەمان نارد بۆیە بە سەد بوتڵ 50 بوتڵ ئەمان برد بۆ خەستەخانەی کەرکوک بەڵێ لە شەڕەکانی داعشا زۆر هاوکاریانمان کردو ئەوش سوپاس و پێزانینەکان ناو جامتاکە یە حەمکەم پێ تقریبا سوپاس و پێزانینی زۆرتان هەیە زۆرم پێ ئارە وەڵا ئەو ناو جامتاکەم تا لێو داناوە زۆری تیا هەر بەردەوام ساغ بێ بێگومان جێگەی ئێمە بەڕاستی نەکو ئەوەش ئەتوانی گورچیلەش حازر کەین بۆ خەڵکی فەقیر و هەژار ئیتر کابرا ئەیداتێ بە هەدیە ئەیداتێ بە چی ئەیداتێ ئەوەشەکەین لە ڕێ ئەوە ئەوەشیان بۆ باشە کاراسانی کاک عەدنان تا ئێستا باسی لایەنی تەندروستیمان کرد با باس لەوە بکەین کارە خێرخوازیەکانی ترتان چین کە هاوکاری هەژاران دەکەن؟ کاری خێرخوازیەکەمان وەکو کاک بەڕێزە دەوڵەمەنە ساحیب مەسەلەن چەندێکە زەکاتەکە دەرەکا ئەیدا بە برنج و ڕۆن و شەکر و ئەوەش ئێمە ئەیدین بە کەمەندامان و بە فەقیران هەم بە نەخۆشێک لە ماڵ نەخۆشی سەرەتانی هەیە ناتوانێت شتێ بەڵێ هاوکاریەکەین ئەوانیشیان بەڵێ ئەدەینێ. کاک عەدنان وەک دەزانین ئێستا مانگی ڕەمەزان نزیکە و جا پلانتان چیە بۆ هاوکاری وەڵای فەقیر و پلانمان هەژاران بۆ ئەوەیە ڕەمەزان؟ باقەکان پڕکەینەوە لە خوێن ئەوانەی کە پێویستیان پێ مانگی ڕەمەزانە باقەکان خوێنی تیا نامێنێ بۆ بەڵێ. تارەسیمە و بۆ نەخۆشەوە ئەومە بەر پیلانمان هەیە بۆ ئەوە حازرمان کردووە لە هەموو باقەکانە ڕۆژانە بە شەو خوێن بەخشین چونکە بە ڕۆژ بە ڕۆژوو بێ بێ بیشکێنێ نابێ بێ بە شەو بێ لەتر لە دوای عیشاوە بۆ ئێمە مەسموحە باقەکان تا دوانزەی شەو هەیە ئەتوانین خوێن ببەخشین بە برینداران و بە نەخۆش و بە لێقەوماوان بە هەموو. پیلانەکان ئەکەن بە پلان. بەڵێ بە وانیە؟ پیلانەکانمان حازر کردووە ئا ئەوەمان داناوە بەس ئێمە تا ئەمەمان نەبێ ناتوانین ئیش کەین. وایە. ئەمە دەستی دەستەی کاک هادی کاک خۆش بێ کە ئا هاوکارتان بووە بۆ کاک هادی بەڕێوەبەرایەتی چەمچەماڵ زۆر هاوکارمانە وتی چیت پێویستە بۆت ئەکەم. زۆر وتم باش. ماڵە ئاوا بێ کاک بەڕاستی عەدنان با شیرەکەی. باسی ئەوە بکەین ساناش ئاماژەیەکی پێ کرد بۆ بابەتی گورچیلە. کە هاوڵاتیەکی زۆر هەیە کە پێویستی بە گورچیلەیە یاخود گورچیلەی نەخۆشە بێ گورچیلەی بگۆڕێ گورچیلە بکڕێ و ئێستا ئەمە مامەڵەشی پێوە ناکرێەوە کارێکی نایاساییە ئێوە چۆن ئەم گورچیلانە پیاکەن ئەگەر یەکێک پێویستی وەڵاهی ئەوە ئێمە ڕێکخراوێکمان هەیە لە چەمچەماڵە ڕێکخراوی گورچیلە پارێز گورچیلەیە لە هەڵەبجەش هەیە تر ڕاستی ئەوان ئینتفاقێ دروستەکەن لە بینی ئەو نەخۆشە و ئەو گورچیلەیە کە کابرا گورچیلەکەی پێ بەخشێ باشە ئیتر ئایا چۆن بێ بەخشێ بێ ناخۆشێ بە خۆبەخشی پێ بەخشێ بە چی بێ بەخشێ نازانین بۆ بەس ئێمە خوێنەکانیان بۆ حازرەکەین. نا مەبەسەکەی من لە بابەتی گورچیلەیە بوو یعنی ئەو ڕێکخراوەی تر بۆیان ئامادە ڕێکخراوی گورچیلە هەیە ئێوە کە یەکێک یە داوای گورچیلەیەکتان لێکا پەیوەندیەکەن ڕقم ڕێکخراوەکەی دێنێ پەیوەندیەکەن بە ڕێکخراوەکەی ترەوە یعنی بە یەکۆ پەیوەندیتان هەیە بەڵێ لەگەڵ ڕێکخراوەکان پێ ئەو ڕێکخراوی گورچیلەیە لە چەمچەماڵ لقێکیان هەیە پەیوەندیەکەین ئەوە ئەوانش لەگەڵ کەرکوک بەغا قساکەن بۆی حازرەکەن و گورچیلەکەی پێ بەخش باش کاک عەدنان لە ئێستا عەرەبێکی زۆر لە هاوڵاتیەکی عەرەبی زۆر لە شارەکانی هەرێمی کوردستانە نیشتەجێن بۆ ئەوانیش ئێوە ئەم خۆبەخشێتان هەیە یا نەخێر تەنها بۆ کوردە؟ بۆ بۆ هەمووی بۆ عەرەب تورکمان مەسیحی بۆ هەموو کەسێ پێویستی بە ئێمە بێ ئێمە دەستخێژیمان نەکردووە. ئەی ئەندامی بڵێن غەیرە کوردتان هەیە کە لە ناو ڕێکخراوەکەتان نابێ؟ ئەندامی عەرەبمان هەیە کوردمان هەیە تورکمانشمان هەیە و ئافرەتیشمان هەیە. خوێنە بەخشی ئافرەتیشمان هەیە خوێنە بەخش. باشە وەڵای با پرسیارێکی ئەوە بکەم ئافرەتان زیاتر خوێنە بەخشن یا پیاوان؟ وەڵا پیاوان بەس ئافرەتان دەگمەن من تیامان ئەوەی خوێنی زۆر بێ سەوت دەبێ سەوت خۆ بیست چونکە ئەوانە عادەتەن خوێنە بەخشن ئافرەتان دایمە ئێستا خوێنیان ئێمە کەمە. با نمونەی بێنمەوە ئافرەتێک و پیاوێک ژن و پیاوێکم برد بۆ باقی خوێنی سلێمانی خوێنی بەخشی. وەڵا ئافرەتەکە بڵقی دا هەستایە پاوە پیاوەکە بورایەوە من چاکۆت و پانتۆلێکم تازە کڕی وەرەقێکم پێدا بوو وەڵا منش خاچی بەزۆکە نا باشانمەوە تاکو تۆزێ وەشیانەوە ژنەکەی وتی ئەوە چی وتم وەڵا بورایەوە دیارە عەزێتی چاکەتەکە نانی نەخواردبوو نان نەخۆی نابێ ئەبێ یعنی شیرینی پیاوەکە بخۆی خوێنی بەخشی یاخود پیاوەکە و ژنەکە خێنا بەخشی ژنەکە لای هەستایەوە عەیبی نەما بەس پیاوەکە بورایەوە باش زۆری دابەزی بوو باز لەوە ئەکەن ئەڵێن ئەو کەسەی سانە کە خوێن ئەبەخشێ دایمە ئیتر ئەبێ فێری ئەوە بێ چۆن ئەڵێ مدمین ئەبێ کە ئەبێ خوێن ببەخشێ نا وا نییە ئەو شتە ڕاستە نا بیلعەکسە بەس خوێن بەخشین تەمەنە درێژەکە باشە دەموچاو جوانە بێ یانی جسمت پیر نابێ ئیسفادێکی زۆر باشە لە کەڵەشاخەکە باشترە خوێنێکی توبیە مەسەلەن تەمەنش درێژەکە بۆ جسمش باشتر بۆ نەخۆشیش باشتر کەسێک ئەگەر جگەرە کێش و ئەوانە بێ چی کێشەی نییە بەس لە کاتێکی خوێنداینە نابێ کوحلەکان بخۆی مەسەلەن بابەتە بابەتە کوحلەکان نابێ بیخۆی بەس جگەرە عیلاقی بۆ نیە جگەرە خوێن خەستەکاتەوە سم بتڵێ بە جۆری دوو بتڵەکە بەس خۆی دیارە مەسەلەن ئۆزاید و ئەیزاید خوێنەکە فەحسەکەن کە جگەرە خۆر بیا مەشروب خۆر بێ ئەو خوێنە حساسیەتە دروستەکە کابرا بانکە لێ وەرە مەشروب خۆری یان جگەرە خۆری ئەڵێ کاکە جگەرە خۆر مەشروب خۆرم ئەو خوێنە بۆی نابێ بۆی نابێ یەکسەر چێتر بانکەنەوە لەبەرەوەی جاوێ حساسی دروستەکە گیانێکا بە لێرک. باشە کاک عەدنان هیچ ئامارێکتان لایە لە ساڵی ڕابردوودا چەند با بڵێین پڕۆژەی خوێن بەخشین بۆ یاخود گورچیلە؟ وەڵایی تا ئیسا بۆ دە کەس گورچیلە دراوە پێی لە سلێمانی تر عارەبەکان پێیان ئاماری ساڵی ڕابردوو بەڵێ بەس خوێنیش تقریبا 2000 بوتڵمان بەخشیوە ئی ئاماری پارەکە 2000 مان بەخشیوە لە کەرکک سلێمانی لە هەولێر لە هەڵەبجە لە هەموو شارەکان ئێمە ڕۆژانە پێویستی ئێستا جا وایە هەبێت تەلەفۆنەکە بۆ ئافرەت پێویستی بە 100 بوتڵ خوێنە 100 بوتڵ بەڵێ یعنی بەڕاستی ئێمە زەختی زۆرمان لەسەرە لە سلێمانیەوە کە ئێمە خوێن ئامادەکەین بۆ شاری سلێمانی بۆ باقەکان لەبەرەوەی ئۆ ناقس و ئەی ناقسیان نییە ئیسا ماوەیە کێشەی کیسیانە بوو چەندێک خەڵکمانە ڕۆی ئەوی کیسە نییە کیسە باش ئاخر ویستم ئەو پرسیارە بکەم ئێوە هیچ هەنگاوێکتان هەڵنێناوە کە ئەو پێداویستانەی کە بۆ خوێنوەرگرتنیش پێویستن یانی ئێوە دابینی بکەن وەکو ڕێکخراوەکەتان وەکو ئەوەی کە ئێوە تایبەت بە لە بواری خوێنە کاری خێرخوازیەکەن؟ زۆر جار داواکەین لە کۆمپانیەکان ئەڵێ ئێمە ئامادەکەین سەحەوەری ناگرێت سەحاڵ ئێمە تەوالێتی خۆمان هەیە ئێمە سیقەمان بۆ کۆمپانیا نیە بۆ ما بکڕێ لا بێ خۆمان بە پارەکە خۆیان بیکڕن لەبەر ئەو کیسانەش زۆر خەتەرە یەک مادەیەکی تیابی ئەو خوێنە تووشی هەموو شتێک دەگات چونکە خۆی مادەیەکی تیا ناو کیسەکە ئاوێکە ماوێکی تیا تۆ بڕی لە کۆمپانیای بیکڕی دەرمانێکی تێگا کێشە دروستەکە ڕاستە کاک عەدنان کە سەردانی ئەو لیوا و فەوج و لایەنانەی هێزی پێشمەرگە کەن تیمەکانی هێزی پێشمەرگە تیمی تەندروستیتان لەگەڵە یا هەر خۆتان ئەڕۆن وڵای بەشی یاساییمان لەگەڵایە و خۆشمان تۆزێ شارەزاییمان لێ بووە چەند ساڵە لە ئیشەکە ئەخ نا مەبەسەکەی من ڕێک ئەمەیە یانی تۆ خۆت باسی بابەتێکی جوانە کرد وتت پیاوێک لەگەڵما بوو لە بانقی خوێن بوراوەتەوە من خۆشم وام لێ هاو جارێکیان خوێنم بەخشی بورام و تا دوو ساعت ئاگام لە خۆم نەما زەختم دابەزی هیچ تیمێکی پزیشکی کە مەسەلەن لەویا ڕووبەڕووی پێشمەرگەیەک، فەرمانبەرێک، کارمەندێک کە لەو لیوایانەیە، لەو فەوجانەیە، لەو فیرقانەیە تووشی لایەنێکی تەندروستی بێ، کێشەیەکی تەندروستی بێ بۆی یەکسەر بتوانن چارەسەری بکەن؟ بەڵێ بەڵێ لەگەڵمان دکتۆرە خۆمان دکتۆرمان لەگەڵایە. مەبەستم لەوە بوو. ناڵا دکتۆرشمان لەگەڵایە و بەشی یاساییشمان لەگەڵایە. مەسەلەن کە ئەوانەی کە ئەچن خێنە بەخشن جارێ ئێمە پێشەکی پاقلەوە و سادەیەکی دەینێ ئەڵی نانت خواردووە نانی نەخوارد نایە لە خوێنەکە بدە ئیلا بێ نانێکی بێنێ یان پاقلەوە شەربەتێکی بێنێ ئینجا خوێنەکە لێ گەورین فاسیشی بۆ کەن باشە ئەی ئەو یاساییە بۆ چییە کە لەگەڵتانە؟ ئەو بەشی یاسایی لەبەرەوەی هەندێکمان لایە لاتوموت نەکە نە دەستی کارگێڕیمان هەیە مەسەلەن ئەندامان هەیە شتێ نەکا شتێکی بێ قانونی بکە لە خۆی بڕا شتێ بکە ئەو بۆ بەشی یاسایی بۆ ڕێکخراوەکە هەیە مەسەلەن پەشیمان بێتەوە لەوەی کە خوێن ببەخشێ یا لە نیهۆیا پەشیمان بێتەوە بڵێ پەشیمان بوومەتە خوێن. جا وایە ئەڵێ دەریکەت بێ تاقەت بووم دکتۆرەکان هەر نایزن تۆزێ شتێکی بەرن چاکە بێ ئەومان هەیە بەس بەشی یاسایەکە ئێمە زۆربەی مەسەن تووشی گرفتێکە بین لەگەڵ هێزە ئەمنیەکانە بەشی یاسایەکەمان دێ ئیشەکەمان بۆ حەلەکە حەلیەکە لە ڕووی یاساییەکە زۆر باشە کاک عەدنان زۆر سوپاستان ئەکەم مەمنون عەدنان بەڕێز عومەر کاکە کاکە برا. سەرۆکی ڕێکخراوی پلازما بۆ بەخشینی هاوکاری مرۆیی زۆر زۆر سپاس کە سپاسی ئێوەش ئەکەم مەمنون ماندوومان کردی دەستان نمونەتان خۆش زیاد بێ بێت بەڕێزن سپاس ئەکەم دەست سپاس ئێوەش بۆ خۆش تۆ بێ سپاس زۆر ئەکەم سپاس. بژیت ئێوەش.